ئێستا ئێمە خۆتان ئەزانن بە چەند قۆناغێکی هەستیار و گرنگ و ترسناکا تێپەڕین لە ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. ئێستا ئێمە سپاس بۆ خوا پار ئەم کاتانە یانی هیوایەکی وامان نەبوو، نەمانەزانی چی ڕووئەدا لە کۆرۆنا، بەڵام ئێستا ئێمە قۆناغی باشمان تێپەڕاندووە هەم لە وەرگرتنی خبرە لە چارەسەرکردنی نەخۆشەکان و هەم ڕێژەیەکی زۆر ئەتوانم بڵێم ڤاکسینمان پێشکەش بە هاوڵاتیان کردووە و ڕێژەیەکی باشیشمان لەبەردەستایە، ئێستا ئێمە پلان بۆ قۆناغێکی تر دانین. ئەم وۆرکشۆپەی یان ئەم سیمینارانەی کە ڕێکخراوی تەندروستی جیهانی ئامادەی کردووە بۆ ئەوەیە ئێمە ئەگەر لە قۆناغێکا توانیمان هەموو ئەو کەسانەی کە خواستیان لەسەر ڤاکسین هەیە ڤاکسینیان پێشکەش کەین، ئەنجا قۆناغێکی کە دەست پێکا ئەویش ئەوەیە کە ئەو کەسانەی کە باوەڕیان لاوازە بە ڤاکسین یان نایانەوێت ڤاکسین بکەن ئەم وۆرکشۆپ و سیمینارانە بۆ ئەوەیە کە ڕێکخراوی تەندروستی جیهانی تیمەکانی ئێمە ڕاهێنێت بۆی بتوانین زیاتر تەشجیعی هاوڵاتیان بکەین و پشتیوانیان بین و بۆیان ڕوون بکەینەوە ڤاکسینی ڤاکسین بۆ کۆرۆنا و تاکە ڕێگە و سەرەکیترین ڕێگەی سەرکەوتنە بەسەر نەخۆشی کۆرۆنا و بۆیە لێرەوە داوا لە هاوڵاتیانەکەم کە خۆیان بکوتن و دوودڵ نەبن لە بەکارهێنانی ڤاکسین و هیچ جۆرێکی ڤاکسین، ئەو جۆرانەی کە ڕێکخراوی تەندروستی جیهانی ڕێگەی پێداون، ئەو جۆرانەی کە ئێمە هەمانە لە لیستی ئەو جۆرانەن کە ڕێکخراوی تەندروستی جیهانی ڕێگەی پێداون. ئەو هاوڵاتیانەی کە نەخۆشن، ئەو هاوڵاتیانەی کە دووگیانن، ئەو دایکانەی کە شیری شیرەدەن بە مناڵەکانیان، هیچ دوودڵ نەبن لە بەکارهێنانی ڤاکسین، ئەتوانن ڤاکسین بەکاربێنن.